ئەنجومەنی پارێزگای سلێمانی بەکۆی دەنگ بڕیاریان لەسەر قەدەغەکردنی هەڵکەندنی بیری سووریدا. سەرۆکی ئەنجومەنی پارێزگاکە دەڵێت تا ئێستا تەنها کار بە ڕێنمایی کراوە. لە ئێستا بەدواوە بە بڕیاری ئەنجومەنی پارێزگای سلێمانی هەڵکەندنی بیری سووری قەدەغە و ڕێپێدراو نییە و سزای ئەو کەسانە دەدرێت بە شێوەی نایاسایی بیر هەڵدەکەنن. ڕاستە، تەبەن تا ئێستا بە پێی ڕێنمایەکان کار کراوە و لە ئەمڕۆ بەدواوەکە ئێمە وەکو ئەنجومەنی پارێزگا بڕیارمان لێداوە. لە ئەمڕۆ بەداوە بە پێی بڕیارەکانی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە سنووی جوگرافی ئەنجومەنەکە کارەکرێت. ئەو کاتە ئامێری بیری سووری بۆ هەڵکەنیوی لە هەر ناوچەیەک بێ بە دڵنیایی هەموو هەم ئەنجومەنی پارێزگا و هەم لایەنە پەیوەندیدارەکان ڕاست پێرێبەوەی بەدواداچوونیان بۆ بکرێت و لە هەر شوێنێ بندەسی بەسەرا بیگیرێ. پێشتریش بڕیار هەیە بۆ دەست بەسەراگرتنیان هەم بگیرێن و هەم بڕیارەکە وابووە کە بنێرن بۆ کارگەکانی کارگەی دروستکردنی شیش و ئاسنەکان لەوێ بتاوێننەوە. بەڵام بەدڵنیایی وەکو خۆی یا وەکو پێویست ئەو بڕیارانە جێبەجێ نەکراوە و چی لە ڕێکانەوە هاتبێ یا خۆچی بە هەر ڕێکارێکی تر لە هەر شوێنێکەوە هاتبێ لەمە دووە پێویستە چاودێرێکی زیاتر و تونتر بکرێت. پێشتر پەیام هۆشداری دابوو لە زۆربوونی بیری سووری و باشکرا لە سنووری پارێزگای سلێمانی بیری نایاسایی هەڵدەکەندرا کە بە ئێستاشەوە بەردەوامی هەیە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی دەڵێت وەکو پێویست لێپێچینەوە نەکراوە، لەگەڵەوەش کارئاسانی نەکراوە بۆ هاوڵاتیان لە ڕایکردنی مامەڵەکانیان بۆ هەڵکەندنی بیری یاسایی. لە هەندێک ناوچە پلێپێچی کراوەوە، هەندێک ئامێرش دەستی بەسەراگیراوە، بەڵام بە کەمیوار و چاوپۆشیش کراوەوە بە هەزاران بیری نایاساییش لێدراوە. بۆ ئەم ڕێگریەکان ئەبێ ئاسانکاری بە هاوڵاتیان بکرێ، بیر بە یاسایی بکرێ، یعنی شێوازی یاسایی ئاسانکاری بە هاوڵاتی بکرێ. بەڵێ ڕێوشێنەکان ئێستا زۆر قورسە. ئێستا من بۆ سنووری گەرمیان بەدەداچوونم بووی بۆ لە ماوەی لە مانگی 11/2018 تا ئێستا هیچ مۆڵەتێکی بیر نەگەڕاوەتەوە بۆ هاوڵاتیان. لە بەرامبەرش هەزار سەدان بیر بە نایاسایی لێدراوە. ئەمەیە بابەتەکە قورسکردنی ڕێنمایەکان و قورسکردنی ڕێکارەکانی لێدانی بیر و ئاکاب هاوڵاتی پەنا بۆ بیری نایاسایی و بۆ ئامێری نایاسایی بەرێت. هەڵکەندنی بیری سووری کاریگەری خراپی هەبووە لەسەر کەمبوونەوەی ئاوی ژێرزەوی و لەم چەند ساڵەی دواییشدا ڕێژەی هەڵکەندنی بیر ئێجگار زیادی کردووە. بەتایبەت خاوەن باخەکان و کێڵگەکان شارەزایان هۆشداریان داوە هەڵکەندنی بیری سووری هۆکارە بۆ کەمبوونەوە نەمانی ئاوی ژێرزەوی. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.